هەندی تێزخراپە کە هێزەکانی پێشمەرگەی کوردستان کەمێک بەر لە ئێستا توانیان ئۆتۆمبیلێکی بۆمبڕشکراوی چەکدارانی داعش بتەقێننەوە دیارە چەکدارانی داعش تەنیا بەرگریکردنیان لە ڕێگای ئۆتۆمبیلی بۆمبڕشکراو و دانانی بۆمبە ڕاستەوخۆی پێشڕەویەکانی هێزی پێشمەرگەی کوردستانە کە لە گوندی تێزخراپ هێزەکانی پێشمەرگەی کوردستان بە شێوەیەکی ڕاستەوخۆ وەکو بینیتان کوردستان 24 پێشڕەویەکانی هێزی پێشمەرگە لە سەنگەریاری هەرە پێشەوەی پێشمەرگەی کوردستان دیمەنەکانی ئەو پێشڕەویانەتان بۆ دەگوازێتەوە. هێزەکانی پێشمەرگەی کوردستان توانیویانە بەتەواوی گوندی تێزخراپ گەمارۆ بدەن و ئۆتۆمبیلێکی چەکدارانی داعش بتەقێننەوە. بەڵێ بەڕێزانم سەرۆکی هەرێمی کوردستان فەرماندەی گشتی هێزە چەکدارەکانی هەرێمی کوردستان دوێنێ لە دیدارێکی لەگەڵ CNN-ی ئەمریکی باسی لە ئۆپراسیۆنی ڕزگارکردنەوەی موسڵی کردووە. باسی لەوە کردووە کە گەیشتنی هێزی پێشمەرگەی کوردستان و سوپای عراق بۆ نێو سەنتەری شاری موسڵ پێشبینی دەکات دوو هەفتە بخانێتن، دیارە چوار ڕۆژە تاوەکو ئێستا ئۆپراسیۆنی ڕزگارکردنی موسڵ دەستی پێکردووە. هێزەکانی پێشمەرگەی کوردستان لە ڕۆژی یەکەمدا توانیویان 200 کیلۆمەتر چوار گۆشە لە دەستی چەکدارانی داعش ڕزگار بکەن و نۆ گوند بەتەواوی ڕزگار بکەن. لەگەڵ هێزەکانی سوپای عراق توانیویانە 20 گوند ڕزگار بکەن. ئێستا